هەڵکەوتەی شارۆچکەی تەوێڵە بە قەدباڵی چیاوە وای کردووە کەر و ئێسرەکان ببنە جێگرەوەی ئۆتۆمبێلی شارەوانی بۆ خاوێن ڕاگرتنی ژینگەی شارۆچکەکە. ئیمە سا حۆتۆ ملمی هەرمانە هەتاکوو یەری ویرێگای یەری ویرێگای ئیمە هەرمانەکی ما تەمامی چووە نەفەرینمی چووە وڵاخدارینمی ئەتێ پاسن کوڵانەکارە شەخەڵەکەی مارمێرەوە نزیک و حاویەکاش کەرمێ چاچ کریکاری تەری بارش کەرانت لێ کەپسەکەی باچ مێسە هەر کۆڵانی و فرە سەخت بۆ بە ئوڵاخ مارمی شەرەوار و یان یاگەکەیش هەنە بێ مەکەن و پێ ئوڵاخکەی ئوڵاخکە ئیزعاج بوو تێ ئەپاسەکە گروشە خەڵەکەی مارمێرە وار و پاڵ و حاویەکەنم لێ شەر و کریکاریش بارش کەرا بەرەش لە سەرە چیری. ئەم کەر و ئێسترانە بوونەتە هاوکارێکی باش بۆ ژینگەپارێزان. بەڵام هاوکات لە پاڵ کۆکردنەوەی خۆڵ و خاشاکی کۆڵانەکان، ئەرکی چاودێریکردن و خزمەتکردنی کەر و ئێسترەکانیش لەسەر ئەم کارمەندانەی شارەوانییە. پاک و خاوێنی وەتەنەکەمان ڕابگرین و دووەمی ئەوەش ڕۆژێ نەگەڕێین بە کۆڵان و گەڕەکەکانا ئێمە خۆڵ و خاشاکەکە زۆرە بێ بۆ بۆ ئێمە و ئەمانەوێ پاک و خاوێنی وەتەنەکەی خۆمان ڕابگرین و لەبەر مەعیشەت و بژێوی ژیانی خۆشم ئەم کارەم هەڵبژاردووە. لە زۆربەی شارۆچکەکان ئەرکی خاوێنکردنەوە بە گرێبەست دراوە بە کۆمپانیاکانی تایبەت بە پاککردنەوە، بەڵام لە شارۆچکەی تەوێڵە گرێبەستی خاوێنکردنەوە لە بری کۆمپانیاکان لەگەڵ خاوەن کەر و ئێسترەکانە. هەرمان و پاککردەیە دەس و شارەوانیوە بیەن ئی وەڵاخی ما هەر بینی جە شارەوان دمایانە ئی کۆمپانیاچە ئامان ئی وەڵاخی بە دریەنێ بە کۆمپانیاکی بە ئینە ماوەی یەێ ساڵێکە ئی کۆمپانیا دەست بەکارە ئی وەڵاخی هەرمانە کەرا ڕۆژانە هەرمانە وشا بەر کەرا بەرمشا پی کۆڵانانە تو ئی شەخڵەیە مارارە وە جەحاویەکانە هاڵیش کەرا و سارەکەی تەریش بارش کەرا لە سەرچ. بەپێی ئاماری شارەوانی تەوێڵە لە وەرزی زستاندا حەوت تۆن خۆڵ و خاشاک کۆدەکرێتەوە، بەڵام لە وەرزی هاویندا ئەو ڕێژەیە بەرز دەبێتەوە بۆ یانزە تۆن، چونکە ناوچەیەکی گەشتیارییە و لەو وەرزەدا گەشتیاری زیاتر سەردانی هەورامان دەکەن. ئەگەرچی پێشتر بۆ دروستکردنی بەشێک لە خانووەکانی هەورامان و گواستنەوەی کەلوپەلەکان وڵاخیان بەکاردەهێنا، کەچی هێشتا ئەم نەریتە لە هەوراماندا ماوە، بەڵام ئەمجارەیان بۆ دروستکردنی خانوو نا، بەڵکو بۆ کۆکردنەوەی خۆڵ و خاشاکی ماڵەکان. تەرزە عەبدوڵا، رووداو، تەوێڵە.